جا ئیبن جەوزیش هەر پیاوێکی ڕۆحی زۆر گەورەیە، ساحیبی کتێبی تەلبیسی ئیبلیس و ئەوانە، زۆر کتێبی بەقوەتی هەن، قەڵەمێکی سەیال و ئەوەی هەبووە. ئەویش هاتوو ئەم کتێبی نووسی منهاج القاصدین، ئەوەی ئیمامی غەزالیەوە بەو ڕۆحە بەقوەتەوە هاتووە کتێبەکەی اختصار کردو. دوایی ئیبن قودامی مەقدیسی ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ، ئەویش هاتووە چی کردو؟ مختصری ئەوەی ئیبن جەوزی کرد. اینجا هەر یەکێک تەنها مختصر نییە، هەندێک شتی بۆ زیاد کردو، هەندێک شتی لێ کەم کردو، هەندێک شت پێ زەعیف بۆ لای بردووە. بە کورتەکەی ئەمە پاڵفتەی دوو کتێبە کە ئێستا هاتۆتە بەر ئێمە و هەرچی شتێکیش لە تەسکیە و تەربیە ڕۆحا نووسرابێ لە دوای غەزالی، هەمووی لە غەزالیەوە وەرگیرا. یعنی حتا ئێستا بڕۆن کتێبی ئێستا خەڵک بینووسێ، سەیری تەرتیبی ئەم کتێبە بکەن کە ئێستا ئێمە لە خزمەتیا ئەبین، سەیرکەن سبحان الله هەموو کتێبەکانی تر ئەم تەرتیبیان بە هەمان بەو تەرتیبە ئەڕۆ. جا ئیمامی غەزالی کتێبەکەی خۆی کردوتە چوار بەش. یەکەمینیان باسی عیباداتەکە، دووهەمین باسی عاداتەکە، سێهەمین باسی موهلیکاتەکە، ئەو شتانەی کە خەڵک بە هیلاکە ئەبەن، چوارەمین باسی مونجیاتەکە. ئەڵێ هەموو ئینسان بەم چوار شتە ڕزگاری ئەبێ. یەکەم ئەبێ عیباداتی زۆر تۆکمە، دوو عاداتی ئەبێ موافقی دین بێ، باشە عاداتی موافقی دین بێ. سێ ئەڵێ هەرچ کەس نەزانێ بەچی قاچی هەڵ ئەخزێ، کوفر نەناسێ، خراپەکاری نەناسێ، ئەڵێ کەسە تەواو نییە. ئەڵێ ئەبێ شەیطان و هەموو مەکائیدی شەیطان بزانێ ئینجا مرۆڤێکی تەواو. بۆیە بێ هەموو مهلیکاتی ناسی بێ. ئای ئیمام عومەر ئەفەرمێ ڕەزا و ڕەحمەتی خوا لێ بێ، عرفت الشر لا للشر لكن لأواقيه. شەڕم بە باشی ناسی نەک بۆی شەڕ بکەم، نە بۆی خۆمی لێ بپارێزم. ئەجە ئەنواعی شەڕ، یعنی وەک بەسەر یەکێک لە شەڕەکان سیحرە. لە دەوڵەتی ئیسلامیە قازی واجبە لەسەری ئەبێ سحر بزانێ. باشە بۆ قازی سحر بزانێ؟ چونکە بۆی بزانێ مەسەلەن ئەم کەسە جاری وا هەیە بەهۆی سحرەکەوە زوڵمی لەو کردووە، ئەبێ تۆڵەکەی لێ وەرگرێت. ئەوە شەڕە، خۆ کولی شەڕ لە سحرا نییە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمێ یەکێک لەوانەی کە زۆر موبیقاتن سحر. دەی نە کە ئەو کەسی موسڵمان ئەبێ هەموو شەڕ بزانێ، هەموو دەرگاکانی شەڕی ئاگار لێ بێ. ئیتر ئێمە لە دڵا کۆمەڵە دەرگای شەڕ هەیە، لە زمانە هەیە، لە دەسا هەیە، لە چاوە هەیە. غەزالی هەموو باس کردووە تەبعەن لە موهلیکاتە. دوای دەچین سەر مونجیات، ئێمە بەچی ڕزگارمان ئەبێ. حتا ئەخیر بە باسی ئیتر ئەچێتە سەر شەو نوێژ و تاعەت و دینداری و ئینجا دوای دخولی جەنە و نار و ئەوانە. یعنی غەزالی لێرە لە مونجیاتە کە ئەیگەیتێ ڕێک وەک وایە ئاوە دەستێ بگرێ ڕزگارێک. قووتی ئەم کتێبە ئەکەوێتە ئەخیرەکەی لە مونجیاتە، بەڵام هەر لە بسم اللەکەوە کە ئێمە دەست پێ ئەکەین نهێنیمان بۆ دەرئەخا لە دینە هەتا کۆتایەکەی. جا بەشی یەکەم لە عیباداتەکان هاتووە چی کردووە؟ باسی علم یەکسەر لێوە دەست پێ. ئەگەر ئەو مقدمەی دوای خۆتان بیخوێنەوە دیراسەیەکی بکەن، بچنە سەر بەشی یەکەم. من لاپەڕە 13 ئەکا، جا نەزانم لە نە هێشتا بڕۆ ئەوە دوایە ئەو ربع العبادات كتاب العلم وفضله لاپەڕە چەند؟ 29، لاپەڕە 29. باشە برام. جا ئەم کتێبە ڕێک چوار بەشە، بەشێک ڕێک باسی عیباداتە. ئیتر ئێستا ئێمە لە خزمەت عیبادەتەکە نەرم نەرم لەگەڵیا ئەڕۆین، خوای گەورە لوتفمان لەگەڵاکە بتوانین ان شاء الله سوودێکی لێ وەرگرین. تەنها وەکو عیلم ئێمە وەری ناگرین، محاولە ئەکەین هەرچیمانەوە کرد تطبیقی ئەکەین لە حیاتی خۆمانە، خوا لوتفمان لەگەڵاکە ان شاء الله. کتابی یەکەم لە بەشی عیبادات باسی عیلمەکە، ئەفەرمێ کتاب العلم وفضله وما يتعلق به. ئەم کتاب باسی عیلمەکە، باسی فەضلی عیلمەکە و ئەو شتێک کە پەیوەستە بە چیەوە، بە عیلمەوە. هەموو ئەوانە باسەکە. ئیتر عالم، متعلم، مەسەلەن شێوازی عیلم هەمویان باسەکە، بەڵام زیاتر لایەنە ڕۆحیەکە ئەگرێ. ئەشتوانی بڵێ کتاب العلم وفضله، يعني کتاب فضل العلم، ئەتوانیش بڵێ فضله بە اعتباری ئەوەی جملەیەکی تازە دەست پێ ئەکەی. یەکەمین کەلیمە بە ئایەتی قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. ئایا ئەو کەسانەی کە ئەزانن لەگەڵ ئەو کەسانەی کە نازانن هاویەکن، هاوتان، وەکو یەکن؟ بێگومان نەخێر. تەبعەن ئەوە جۆرێک پرسیار هەیە کە ئینسان ئەیکات، لای خۆشمان لە کوردیشا هەیە و لە عەرەبیشا متەداولە، پرسیارێک تۆ جواب ناوێت. باشە یعنی بە کەسێک ئەڵێ ئەڵێ ڕۆژ و شەو وەکو یەکن، خۆ تۆ ناتەوێت پێ بڵێ وەڵا وەکو یەکن یا وەکو یەک نین، یعنی نەخێر وەکو یەک نین، مەبەستەکە ئەوەیە. جا ئەفەرمێ قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون، ئەرێ ئەوانەی کە زانان لەگەڵ ئەوانەی کە نەزانن ئایا و هاوتان وەک یەکن؟ بێگومان نەخێر، جوابەکەی دیارە. ئایەتێکی تر ئەفەرمێ قال الله تعالى، طبعا تعالى لە عەرەبیە زۆر بەکاریە، دائما ئەو ملاحظەتان لابێ، تعالى یعنی خوا جل جلاله بەرز و بڵند بووە، تعالى فعلی ماضیە یعنی خوا بەرز و بڵند بووە. باشە هەموو جارێ وەکو حرمەتێک کەلیمەی الله کە بەکارێ تعالى ها مثلا یا سبحانە یا قدس اسمه یان کەلیمەیەک لەو کەلیماتانە بەکاریە وەکو فەضلێک بۆ خوای گەورە. لێرەشە فەرمی قال الله تعالى، دوای فەرمی وقال تعالى، زۆر ئەم کەلیمە دووبارە ئەبێتەوە لە علوەوە هاتووە، یعنی خوای گەورە کە صفەتی وایە علو و بەرز و باڵا بووە. يرفع الله الذين آمنوا منكم، خوای گەورە ئەو کەسانەی کەوا ئیمانیان هێناوە لە ناو ئێوە بەرزی کردوونەتەوە. والذین اوتوا العلم، ئەوانش لەناو ئەوانە علمیان وەرگرتووە، دەڕەجات زۆر پلە لەوانی تری بەرز کردوونەتەوە. اینجا دەڕەجات خوا دیاری نەکرد، هەر فەرمووی دەڕەجاتین، یعنی ڕەفعهم دەڕەجاتین، خوای گەورە بەرزی کردنەوە بە کۆمەڵی دەرەجات، پلەکان چەندێکە نازانین. حدیثێکی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم هەیە باسی معاذی کوڕی جەبەل، طبعا ئەفەرمێ أعلمكم بالحلال والحرام معاذ بن جبل، لە ناو سەحابە کێ لە هەمویان زیاتر لە فقه شارەزا بوو لە حەڵاڵ و حەرام؟ معاذی کوڕی جەبەل. معاذی کوڕی جەبەل عمری چەندێک کە مسلمان ئەبێت؟ حوالەی 17 ساڵە، وەفاتەکە 27 ساڵ، یعنی چەند ساڵ؟ 10 ساڵ. ئەفەرمێ ئەعلەمکم بالحلال والحرام، لە فەرمایشتێکە ئەفەرمێ كان بين يدي العلماء برتوة، ئەڵێ لە قیامەتە لە بەردەم خوایە کاتێک کە هەموو علەما ئەوەستن بە ئەندازەی ڕەتوەیەک ئەو لە پێش عالمەکانەوە ئەوە سنگی دەرپەڕان لە پێش هەمویانەوە ئەم لاوە. باشە چۆن ئەوە سنگی دەرپەڕانەوە؟ ڕەتوە چەندێکە؟ ئەڵێ ئەندازی کەسێک بە مەیلی خۆی، باشە بەردێک بۆشێنە چەندێک ئەڕوە؟ ئەوەندە لە پێش هەموو زاناکانەوە. خۆ ئەگەر هەر نیو قاچیش لە پێشەوە بێ زۆر زۆرە، تۆ لە بەردەم خوایە بەس ئەوەندە لە پێشەوە. ئەمە بە چەندێک؟ بە 10 ساڵێک. باشە ئەم پیاوە گەیشتە کەسایەتێکی ئەوە گەورە، حتا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەوی ڕەوانە کرد بۆ یەمەن، فەرمی بڕۆ زەکاتی یەمەن کۆکەرەوە. جا ڕیوایەتی زۆر عجیبی هەیە. طبعا کە چووە یەمەن خۆی عەقڵی خۆی بەکارهێنا، ئیجتیهاداتی کرد و موافقی دینیش بوو. ئەمە گرنگە کە ڕۆژ لەوێ ئێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرموویەتی شتەکانیان لێ وەرگرە بیدەرەوە بە هەژارەکان، هەرچی زیاد بوو ئەچێتەوە بۆ مەدینە. کە سەیری کرد لێرە قوماش زۆر زۆر هەرزانە لای ئەم خەڵکە. طبعا لە یەمەن قوماش شتێکی زۆر زۆر ڕەقیق، هەموو ماڵێک هەیە بوو، خۆیان دروستیان دەکرد لە ماڵ. لە مەدینە قوماش نەبوو. لێرە خەڵک مەڕ و بزن و ئەمانە بەلایانە زۆر بە قیمەت بوو، دەستیان نەئەکەوت. لە مەدینە زۆر و زەبن. ها چی کرد؟ یعنی تۆ سەیری ئەم عەقڵە لێرە بیری کردەوە کە ئەمە ئاسانتر نەقڵەکرێ، قوماش ئاسانتر نەقڵەکرێت تا تۆ ئاژەڵ نەقڵ کەیت و ئەبێ خواردنی بێتێ لە ڕێیا و سەهلتر ئەڕوا و لە ناو مەدینە خەڵک زیاتر ئیشی پێیەتی. بۆیە هات چی کرد؟ قوماشی لە بری مەڕ و بزن و هەموو شتێکە وەرگ لە بری گەنمشتە، تەوان گەنم و ئەوانەش لێ تۆزە بە زەحمەت بوو، لە مەدینە زۆر هات لە بەرامبەر ئەوان شار قوماشی وەرەگرت. دوایی کە هێنایەوە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم تصویبی ئیشەکەی کرد. لە شەرحی صحیح مسلمە هاتووە. طبعا ئیشێکی باشی کرد بۆ چونکە لایەک دەوڵەمەنەکە بە ئاسانی ئەتوانێت ئەمە بدات، زۆر بەلای قورس نییە بۆ خەڵکی شوێنەکە باش. دوو کرێ نەقڵەکەی کەمترە، مثلا ئەمە دوو سێ خەڵکی مەدینە زۆرتر محتاجی قوماشەکەن، یعنی سێ شتی پێکا. بە یەک هەنگاو بە یەک بڕیار. بەینەما پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم دەقیق پێ نەوتووە بچۆ لە بری ئەوە ئەوە وەرگرە. ئێستاش جاروبار ئیختیلافات دروستە بێ لە ڕەمەزانانە بە تایبەتی ئەڵێن لە بری قوت و ئەمانە نابێ ئەوە بکەی نابێ شتێکی تر وەرگری ئیلا ئەبێ مەسەلەن سەرفی تر ئەبێ لە برنج بێ باش ئیلا ئەبێ ئەوە بێ. ئەوە لە کەیە ئیلا ئەتوانی بەکاربێنی بڵێ ئەوە بێ کە دوای غەزالی خۆشی باسی ئەکا کاتێکە کە هەردوو شت هەموو شتەکان مساوی بن بەسەکە مساوی نەبوو کامە باشترە بۆ فەقیرەکە سەهلترە لەسەر دەوڵەمەندەکە ها هەموو اعتباراتانە ئەکرێن لە فقە لەسەر فقهی معاذی کوڕی جەبەل. جا مەبەستمان چی بوو؟ يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات. نازانم دەرەجات چەندە. لەوە ئەچێ علمە وەرگرتووە یەک ئاەت لە قورئان فێر بووی باش ئیتر ڕتبە ڕتبەیە تۆ لە ڕتبەیەک لە ڕیزێ لە ڕیزەکانی عولەمایە تۆ دانیشتوی لە بەشێ لە بەشەکانە تۆ دانیشتوی لەوە ئەچێ خۆی گەورە لطفە لەگەڵا کە وەکو معاذی کوڕی جەبەل لە پێشی پێشەوە خۆی گەورە بێ بەشمان نەکە ئەفەرمێ قال ابن عباس رضي الله عنهما بۆیە ئەڵێ عنهما یعنی عباسیش مسلمان بوو عەبدوڵڵای کوڕی عەباس و باوکی. ئەڵێ للعلماء درجات فوق المؤمنین کۆمەڵە دەرەجاتیان هەیە لەسەر ئیمانداران بسبعمائة درجة. باشە 600 دەرەجە هەیە. ئێ باشە 600 دەرەجەکە لەو ئەچێ کەسێک یەک دانێ بەرکەوێت کەسێکی بەر 600 بەرکەوێت. ئەی باشە بینی ئەوان ئەڵێ بەینی هەردوو دەرەجەش مەسیرەت خمسمائة عام وەک وایە 100 ساڵ 500 ساڵ بڕۆی. کەوابوو ئەکرێ ئینسان دەرەجەیەک و تۆزێکیش ببڕێ وانە دەرەجەیەک و دوو تۆز ببڕێ 10 دەرەجە ببڕێ 50 ببڕێ بەمە نازانین زۆرە مهم دەرەجاتێکی زۆر هەیە. خوای گەورە فەرمی انما يخشى الله من عباده العلماء. کێن ئەوانەی کە خەشیەتی خوایان هەیە؟ خەوف و خەشیەت جیاوازە ئەگەتن لێ وا تەسەور نەکەن. جا من لە کوردی هەندێک کەلیماتمان هەیە ناتوانانی دەرەوە ئێستا بۆ خەشیەت هەرەوە بڵێن ترس بۆ خەوفیش هەرەوە بڵێن ترس. نە ترس ئاگرێک لێوا کراوەتەوە دەست مەسووتێن و لێ ترس. لافاوێک هاتووە لێ ئەترسم. خەشیەت ترسە بە ویقارەوە. باشە ئێستا نمونە لە ئاەتەکە دەرچی بۆی زهنمان لێرە نەمێنێ. تۆ هەندێک جار لە باوکە ئەترسی لەوچە تۆ بە خۆتر بی لە باوکە وانە ئەم ترسە ترسی ئەدەبە ترسی ڕێزە ترسی خەشیەتە ئەوە خەشیەتە. باشە یعنی تۆ لە بەرامبەر ئەو پەڕی وقار بەکارهێنی لە بەرامبەر بەرامبەرەکەتە. باشە کاتێک کە ئەفەرمە إنما يخشى الله من عباده العلماء ئەوە نیە علەما بترسن خەشیەتیان هەیە ترسەکە وایان لێ ئەکا وقاریان زۆرتر ئەکا حرمەتیان لە بەردەم خوایە زۆرتر ئەکا. بۆیە ئەفەرمێ إنما يخشى الله من عباده العلماء بەس علەما ئەو خەشیەتیان بۆ دروستە بێ. خۆ عالەم هەموو ئەترسێ لە خوای گەورە ئەترسێ بەس خەشیەتەکە زۆر گەورەترە. جا بۆ باشە عولەمانە کێن؟ ئەوان کە دینداری ئەکەن، ئەوان شەو نوێژ ئەکەن، ئەوان کەون ئەبینن، ئەوان مرۆڤ ئەبینن، ئەوان کام زۆر. إنما يخشى الله من عباده العلماء. لە صحيحين شاهاتوە لە حديث معاوية ورضا ورحمة خوای لێ بێ ئەفەرمێ سمعت رسول الله صلى الله عليه وسلم پێغەمبەر گیان صلی اللە علیه وسلم فەرموویەتی، من یرید اللە به خیرا یفقهه فی الدین، هەر کەس خوا ئیرادەی خێری پێ هەبێ فێری فیقهی ئەکا، تێی ئەگەیەنێ لە دین، ناڵێ عیلمی ئەداتێ، ئەڵێ فیقهی ئەداتێ. عیلم و فیقهیش جیاوازە. عیلم ئەوەیە ئێستا ئێمە ئەمانە هەموو لەبەر ئەکەین، ئێ ئەوە عیلممان هەیە. فیقە ئەوەیە تێبگەی، کاری پێ بکەی. ئیمامی شافعی لە خزمەت ئیمامی مالیکا دانیشتبوون. ئیمامی مالیک پرسیاری لێکرا سەبارەت بە مەسئلەی تەلاقێک فەرمی ئەو تەلاق کەوتووە. باشە ئیمامی شافعی یەکسەر جوابێکی نەرم ئەی ئیمام ئەی تۆ خۆت بۆت نەگەڕێنتەوە ئاوا ئاوا. باشە حەدیسەکە ئیمام مالی خۆی گێڕاوێتەوە بەڵام ئیمامی شافعی زیاتر دەرکی پێکردووە. ئەم مەسەلەکە توڵ و تەفسیلە کابرا تەلاقی خواردووە کە بە هیچ شێوازێک دانانیشم یان هەڵناسم شتێکی ئاوا لەو بابەتە دقیق یادم نەماوە. طبعا ئیمام وتی دانیشێ ئەکەوێ یان هەڵسێ ئەگەر قەرارییا بێ هەڵناسێ هەر هەڵسا ئەکەوێ. ئیمام فەرمووی ئەی تۆ خۆت بۆت نەگێڕاینەوە؟ ئافرەتی هاتە خزمەت پێغەمبەری خوا صلی الله علیه وسلم یا رسول الله سێ کەس داوایان کردو یەکیان معاویە داوای کردو باش یەکێک عەمری کوڕی عاص یەکێک فەرمووی ئەمما معاویەت فلا يضع عصا السفر على عاتقه. معاویە داری سەفەر لە ملی ناخاتە خوارەوە. باشە یعنی بەردەوام گۆچان ئاوا بە ملیەوەتی مەبەست چییە؟ بەس ئەو نییە دارەکە ناکەوێتە خوارەوە جا گەر وابێ خۆ معاویە هەر دارەکە دائەنێ. نا مەبەست چییە؟ یعنی سەفەر زۆرەکە. ئەم کابراش کە وتوێتی وتی دانانیشم بەس ئەو نییە هەر دانیش بەس ئەو یعنی زۆر ئەڕۆ. باشە قەزیە تەڵاکە حەل بوو ئەویش فەرمووی فەرمووی ڕوبە ها مبلغ أوعى من سامع. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی جاری وایە شتێک ئەگەیەنی بە کەسێک ئەو زیاتر تێ ئەگا تا تۆ. ئێستا من ئەم قسانە لە خزمەتتانە ئەکەم زۆر تەبیعی یەکێک لە ئێوە فەهمی ئەمە زیاتر کە فقهی ئەمە زیاتر کە زیاتر سوودی لێ وەرگرێ چونکە ئێمە هەموومان ئاوایە هەموومان ئەم دینە نەقڵەکەین جیل بۆ جیلێکی تر کاتێک ئەزانین کەسێک لە یەکێک لە جیلەکانە هەموومان ئێمە بێ شانازی پێوە بکەین. کاک ئەحمەدی موفتی زادە ئەفەرموێ خۆشبەختترین کەس ئەو کەسەیە ئە ئاوا پەیژەیەک دانراوە کەسە گەورەکان قاچی ئەخەنە سەر سەرەکەون بۆ سەربان خۆ ئەو چۆتە سەربان و عالەم ئەیبینێ بەڵام تۆ ئەزانی چەند ئەجرەوەی ئەگەر تۆ نەبوویتایە ئەو نەئەگەیشت وە جار وایە زانایەکی زۆر گەورە ئەبینی کەسێکی تر خزمەتی کردووە سێمە هەومان ئیمامی ئەحمەدمان بیستووە بەس کەسمان ناوی دایکی نازانین دە دایکی ئیمامی ئەحمەدی پەروەردە کردی بەو کەسایەتیە ئێستا چەند جار ڕزوانی بۆ بنرێ و ڕەحماتی بۆ بنرێ و دوعای خێری بۆ بکرێ و کتێبی بخوێنێ دایکی سوودمەند ئەوێ بە بێ ناو. بۆیە ئەڵێن کەسی وا هەیە خوا ناوی ئەداتێ و سەدەقەی جاریە ئەداتێ، کەسی وا هەیە ناوی نییە سەدەقەی جاریەشی هەر هەیە، هیچ ناویشی نییە لەسەر زەویە. یان داری مێو کە نووسی ئەفەرمێ داری مێوتان بینیوە خۆ چەند خوار و خێچ و ئەڵێن ناشرینترین دارە لەسەر زەویە. هەرچی دارێ یا ڕێک و پێک و جوان و کەچی ئەو ئاوە بەم لا بەو لا باشە بەڵام تۆ سەیری بەرهەمەکەی کەن خۆزان ئەو بەرهەمە جوانە لە کوێوە ڕۆشتووە لەو لار و خوارانەوە ڕۆشتووە ئەو ئاوە لێوە دەرچوو بۆتە ئەو شیرینیە ئێمەش جاری وا هەیە زۆر تەبیعی ئەبیتە خزمەتکار بۆ کەسێک کەسەکە دوای زۆر گەورە دەرەجی تۆ شانازی ئەەکەی کە ئەڵێ ڕۆژێک لە ڕۆژان الحمدلله باشە فڵان کەس سوودێکم پێگەیانوە ئەڵێ کاتێک کە مەولانای مەولانا خالدی نەقشەبەندی کە گەڕایەوە شێخ عەبدوڵای خەرپانی مامۆسای بوو ئیجازە مەلایەتیشی دابوویە بوو بە مرید باشە شێخ عەبدوڵا بوو بە مریدی مەولانا خالید بینەما هەموو عەمری مەولانا خالید لە خزمەت ئەوە بوو ئینجا ئەو پیر بوو ئەو زۆر لاو بوو ئەڵێ بوو بە مریدی وتی کاکەوە تەواو ئەو شێخی منە بووم مرید چونکە زانی کە ڕاست ئەکا و واقع و خزمەت ئەکا یا یفقهه فی الدین زۆر گەورەیە خوا فقهی دینمان پێ بدا ان شاء الله. ئەڵێ پرسیار باس کرا لە خزمەت ئەبی ئومامە بۆمان ئەگێڕێتەوە ڕەزا و ڕەحمەت خوای لێبێ لە خزمەت پێغەمبەر گیانە صلی الله علیه وسلم باسی دوو پیاو کرا یەکێکیان زۆر عابیدە یەکیان زۆر عالم. ئەویش فەرمووی ڕەحمان بە قوربانی بێ صلی الله علیه وسلم فەرمووی فضل العالم على العابد كفضلي على أدناكم. فەرمووی فەضلی عالم بەسەر کەسێکە کە عابد بێ زانا بەسەر کەسێکە بەس عەبدایەتی کە و هیچ علمی نەبێ بە عەبدایەتیەکەی وەکو فەضلی من وایە بەسەر نزمترین کەسی ئێوە. چەندێک جیا فەضلی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بەسەر نزمترین کەسەوە چەند فەضلەکە گەورەیە عالمەکەش ئەوەندە فەزڵەکەی گەورەیە بەسەر عابیدەکەوە. طبعا ئاگاتان لە یەک نقطە بێ لێرە باسی عالم و عابد ئەکا. ئەوە نییە عالمێک بۆ عیبادەت نەکا بڵێ وەڵا فەزڵم گەورەیە، هیچ فەزڵی نییە. واضحە مەسەن هەردووکیان نوێژەکە باشە نوێژی ئەم کەسە لەگەڵ ئەم کەسە زۆر جیاوازە چونکە ئەم هیچ علمی بە نوێژەکەی نییە سادە ئەیکات و تەواو بەڵام عالمەکە بە کولی معانیەوە ئاگای لێیەتی. بەس ئەگەر عابیدەکە نوێژی کرد و عالیمەکە نەیکرد مەسەلە چ سوودێک بە عالیمەکە ئەگەیەنێ؟ بۆیە ئەمە باسی مقارنەیە. جاری وا هەیە ئەم حاڵەتە شتێک دروستەکە لە دڵی ئەو کەسەی خوا شتێک علمی ئەداتێ ئەڵێ کورە خۆم من هیچیش نەکەم بەخوا لە خەڵک باشترم. وا نییە، زۆر تەبیعیە. جارێک لەگەڵ دکتۆر عوسمان هەر لێرە لەم ژوورە دانیشتبووین، خوای گەورە تەوفیقی با ان شاء الله شیفاشی بدا، نەخۆشە دوعای خێری بۆ بکەم. باسی ئەومان کرد. تەبعەن جاری وایە ئینسان ئەچێتە پێشەوە ئیمامەتەکە فعلا لە پشتەوە خەڵک هەیە لەم زۆ زۆ گەورەترە لای خوا ڕتبەی زۆ زۆ گەورەتر پێ بڵێ خوای گیان بە حرمەتی ئەمانە ڕەحمێ بە من کرد ئەگەر نا ئەوانەی پشتەوە زۆر بەهێزترن. ئینجا ئێستا باسی عیلمیش ئەکەین بالضبط. ئایا عیلم تەنها مجرەدی ئەو شتانە ئێمە بیزانین؟ علمێکی سادە خوا شێتان زۆر زۆر عالم. ئایا علم تەنها ئەوەندەیە یان علم مەفهومەکەی گەورەترە؟ لە خزمەتیانە ئەوەستین ان شاء الله. ئینجا ئەفەرمێ پێغەمبەر گیان صلی الله علیه وسلم فەرموویەتی ان الله وملائكته وأهل السماوات والأرض حتى النملة في جحرها ئەفەرمێ خوا بە گەورەی خۆی مەلائکەتەکانی خوا هەمووان خەڵکی ئاسمان و زەوی حتا مێروولەیەک لە خانەکەی خۆیان لە شوێنی حەوانەوەی خۆیان حوتێک لە ناو دەریاکەیدا لَیُصَلُّونَ عَلَی مُعَلِّمِ النَّاسِ الْخَیرَ، صەلەوات ئەدەن و ڕەحمەت ئەنێرن بۆ ئەو کەسەی کە خەڵکی فێری خێر ئەکات. سبحان اللە. جا ئێمە زۆر کەس ئەڵێن ئەڵێن دینی ئێمە ڕەبتی بە هەموو کائیناتەوە هەیە. یعنی تۆ جاری وا هەیە مێرولەیەک ئەبینی ئەم مێرولەیە ئیشی هەیە لەسەر زەویە کاری زۆرە یەکێک لە سەروی کارەکانی ئەوەی پەیوەندێکی لەگەڵ تۆیا هەیە ڕەبتێکی باشە دوعای خێر بۆ تۆ ئەکە ئەپاڕێتەوە لە ڕب العالمین خوایە گیان باشە ئەم کەسە مەسەلەن بەزەی خۆی بەسەریا بەرە چونکە خەڵک فێری خەیرەکە بۆیە داوە و بانگەواز هیچ شتێکی ناگاتێ والله يدعو إلى دار السلام ئەڵێن داوە بانگەواز صفەتی خوایە خوا خۆی داوە ئەکە بۆیە ئینسان قەت ماندوو نەبێت لە مەسەلەی خێر. جاری وایە قسەیەکی خێر بۆ کەسێک ئەەکەی، کردەوەیەکی خێری جوان لەگەڵ کەسێکە ئەەکەی، هیچ پەلەت نەبێ وابزانی ئێستا ئەبێ جێبەجێی کات و نا لەوە ئەچێ ساڵێکی تر، دوانی تر، دەی تر، پەنجای تر تەسیر لەم کەسە بکە. کە وتو معلم الناس الخير بوو. لە هیچ شوێنەکە لە هیچ مەقامێکە قەت سڵ مەکەنەوە خوا خۆی جوندی خۆی زۆر زۆرن. ئینجا جاری وایە ئینسان مەسەلەن ئەگیرێ جاری وا هەیە مەسەلەن ئەزیەت ئەدرێ جاری وا هەیە لە شوێنەکە کەس ئاگای لێ نییە نوێژەکە وا تەسەوەر نەکەی بڵێ کەس ئاگای لێ نییە خوا ئەزانێت چی لەو دەوروبەرە هەیە کە ئاگای لە توێ یعنی خوا بە عەزەمەتی خۆی ئەفەرمێ یا جبال أوبي معه والطير لە باسی داود عەلەیهی سەلام ئەفەرمێ ئەی کێوەکان ئەو کێوانەی دەوروبەری داود کە نوێژی تێ ئەکرد تەبەن دەنگی داود زۆر دەنگێکی نازدار و خۆش بوو والطير تەیرەکان هەمووتن باشە لەگەڵ ئەوە أوبي معه یعنی لەگەڵ ئەوە بگەڕێنەوە لای خۆ داوای تەوبە بکەن جا تۆ دیقەت بە بۆیە نووسی مەفهومێکی زۆر جوانی ئەفەرمێ جاری وای ئینسان ئەوە عەبدایەتی ئەکا سبحان الله هەستەکە خۆی بە تەنها نییە کەون و لەم شوێنە مەسەن ئێستا نوێژەکەی باش ئەم بەرد و دار و ئەم شتانە هەر هەموو لەگەڵ تۆیە سبحان الله یەتە حزور ئەم ڕۆحێتەکە بۆ ئینسان دروست بوو ئینسان زۆر چێژی لێ وەرەگرێت تۆ وەرە ئەچیتە سەر ئاوێک چەند ماسیەک ئەبینی وا تەسەوەر مەکە پەیوەندیەکیان لەگەڵ تۆیان نەبێ سبحان الله مەڕێک بزنێک هەرچی ئەبینی سبحان الله ڕەبتێکی لەگەڵ ئینسان هەیە تەیرێک بەڵام کاتێک ئەمە ئینسان ئەبینێ کە ئیماندارێکی زۆر واقعی و چاوی کرابێتەوە کرا پەردەی غەفڵەتی سەر دڵ لاچوو بێت چاوت ببینێ بە تێژی زۆر بە ئاسانی تۆ ئەتوانی دەرک بەوانەکەی کە ئەوانە چۆن عەبدایەتی خوا ئەکەن لەگەڵ تۆیان. لە فەرمایشتێکی ترا فەرموویەتی فضل العالم على العابد كفضل القمر ليلة البدر على سائر الكواكب عالم بەسەر عابدا فەزڵەکەی وەکو مانگی 14 باشە چۆن بەسەر ئەستێرەکانی ترا فەزیلەتی و ئەم ڕوونتر و جوانتر و قەشەنگترە ئە بەو شێوازەیە وإن العلماء ورثة الأنبياء زاناکان وەرەثەی پێغەمبەران عليهم الصلاة والسلام و دڵنیابن پێغەمبەران وإن الأنبياء لم يورثوا دينارا ولا درهما دینار و درهەمیان بەجێ نەهێشتووە إنما ورثوا العلم علمیان بەجێ هێشتووە کە بۆتە میراتی لەوانەوە فمن أخذ به أخذ بحظ وافر هەچ کەس دەست بەرێ بۆ علم و خەریکی علم بێت خزمەتی علم کە پشکێکی زۆر باشی بردووە وافر وەفیر ئەمە یعنی زۆر بۆ نێوتوە کەثیر وەفیر زۆرترە ئەگەر کەسیری زۆر دانراوێ پێوتێ وەفیر باشە ئێستا ئێمە لە سێ کەس بین ئەڵێن کاکە ئێمە زۆرین. ئەگەر دەسێ کەسی بێن ئەڵێن وەفیری. بۆیە ئەفەرموێ ئەگەر دەستی برد بۆ عیلم ئەخەذ بچی بی حەظ وافر بە پشکێکی زۆر. ئەتوای یەکێکتان لێ ئەو مناڵانە ئەگەر هەر ئەو پەنجەرە بکەرە ماسەزانە بڵێ ئەحمەد باوکە ڵێ دابەزوە دەنگی لێوە نێ. ئەحمەد ئەحمەد دەی. ئەو مناڵ یاخوا مناڵی تر نەبینن تر بنە بەڵا. ئینجا سبحان اللە ئەم فەرمایشتەی صەفوان، صەفوانی کوڕی عەسال، ئەفەرموێ پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم ئەفەرموێ ان الملائکە لتضع اجنحتها لطالب العلم رضا بما یطلب مەلائیکەت باڵەکانی خۆیان ڕائەخەن باشە لطالب العلم رضا بما یطلب ئەوەندە ڕازین بەو شتەی کە داوای ئەکات و ئەم خەریکی عیلمە و ئەچێ مەلائیکە سبحان اللە باڵەکانی خۆیانی بۆ ڕائەخەن چۆن باڵەکان ڕائەخەن؟ خەتابی ئەفەرمێ ئەفەرمێ سێ مەعنای هەیە مەعنایەکیان أنه بسط الأجنحة هەر فعلا ئاوا باڵەکانی ڕائەخەن و ئەم کەسە قاچی بخاتە سەر ئەمە جۆرێک باشە ئەم جۆری دووەم انه بمعنى التواضع تعظیما لطالب العلم. تۆ ئێوە دیقەتان دابێ هەر سیرکەن ئەگەر کەسێک مەسەلەن ئاوا لە شوێنەکە ئەوەستێ و کۆمەڵی پیاوی معقول وەسام لە خۆتەوە دەسەوە ئەگری ئێوە هەستان بەوە کردووە بەبێ ئێرادەی خۆی یانی تۆ ئێستا دیقەت وە لە تەعزیە ئەوانە هەمووی ئەوە یانی بە ویقارەوە ئێمە وەستاوین باشە اینجا طبیعی مەسەر جاری وایە تۆ مەسەر لە مەجلیسێکا شتێکە دائەنیشی دەست ناجوڵێن باشە زۆر کە کێشەمان دەستمان لە کوێ دەهێنین بە تەزیا جاری وایە دەست ڕزگارەکە باشە نازانی چی بکەیت سبحان الله دانانی دەست کە ئەنەما مەلائکە کە طالبی علم ئەبینن باڵەکانیان ڕائەگرن بەو شێوازە لە تەضع ئەجنحەتها تەضع بە معنای ئەمەش دێ دائەنێ بە معنای ژێت باشە دەستی بەم شێوازە ئەوەکە سێهەمین أن المراد به النزول عند مجالس العلم وترك الطيران. سێهەمین دانانە و مەلائکە ئەفڕن ئەڕۆن. باشە کە مەجلیسی عیلمیان بینی باڵەکانیان ڕائەگرن و ئەوەستن گوێ ئەگرن هەتا ئەو مەجلیسە تەواو بێ. حەدیثی ترمان هەیە سبحان الله زۆر تەئیدی ئەمە ئەکەن. هەندێک ئەفەرمون نە مەسەلە مەجلیس نییە چونکە باسی تالیبەکەیە باسی نەفەرەکەیە ئەڵێ سبحان الله مەلائکە لەو شوێنەی کە ئەو ئەڕۆ فڕینیان ئەوەستی ئەوەندە سبحان الله ڕێزی ئەو کەسە ئەگرن ماسا شێرزاد بازم شەست وتاری هەیە باسی پەیوەندی ئێمە و مەلائکە ئەکەن زۆر بەهێزن وتارەکان خۆزگەی گوێتان لێ ئەگرت ڕەبتێکی سبحان الله زۆر سێر لە نێوان ئێمە و مەلائکە هەیە یعنی ئێمە ئەبینین وا تەسەورەکەین ئەڵێ هەموو ئینسانێ دوو مەلائیکەی لەگەڵایە غەزالی لە شوێنەکە ئەفەرمێ نۆزدەی لەگەڵایە چونکە خوا گیان لە قورئان ئەفەرمێ له معقبات من بین یدیه ومن خلفه يحفظونه من امر الله ئەمە دوان هەن ئەوە کراما کاتبین ئەنووسن مجموعەیەک لە پێشەوە مجموعەیەک لە پشتەوە پارێزگاری لێ ئەکەن وەختی خۆی مناڵ ئەگەر بکەوتایە ئەگەر نازانم بیرتان بێ مەسە ئەکەوت و هیچی لێ نەئەهاو یان ئەو مەلائیکەی لەگەڵا فریشتەی لەگەڵا فریشتە ئەی پارێزێت فعلا وەهای پیاویش وایە بەس لای پیاو زۆر باسی ئەوە ناکەن ئەگەر نا سبحان الله جاری وایە خەریکە شتێک بەر لوت دەکەوێت سبحان الله ڕێک وەکو بڵێی کەسێک تۆی پاراست کەسێک تۆ ڕاگرت بەبێ ئەمەی هەست بە خۆت کەی ئەجا مەلائیکە ئینجا ماڵەکان ئێمە وا تەسەورەکەین ماڵ مەلائیکەی تیانە مەلائیکە ڕەحمەتی زۆر زۆر تێ یعنی سبحان الله کە هیتە ماڵەوە بسم الله بکەی سەلام بکەی ماڵ پڕە بێ لە مەلائیکە یعنی حیاتێک هەیە لەگەڵ مەلائیکە لەسەر خواردن لەسەر خواردن کە تۆ دائەنیشی ئەگەر ذیکر ئەخوێنیتەوانە مەلائیکە حتا لە خواردنەکە لێوێتەوە سەڵەوات لەسەر تۆ دوعای ڕەحمەتت بۆ ئەکەن سبحان الله یعنی ژیانێکی تر هەست پێ ئەکرێ غەیری ئەم ژیانەی ئێرە بۆیە یەکێک هاتە خزمەت پێغەمبەری گیان صلی الله علیه وسلم یا رسول الله والله خەڵکی سپی سپیم ئەبینی جاری وا هەبوو شمشێرەکەم ئاوا لێ ئەکرد هێشتا لە کابرام نەدابوو گردنی ئەپەڕی یەکێکی تر ئەوی اضرب یا حیسوم باشە ئەڵێ یا رسول الله من ئەمانە خۆم بینی ئەم شتانە فەرمانە مەلایکەتەکانی خوا بوون هاتون بۆ هاوکاری ئێوە بۆیە لە کاتی ئینفرادیەکانە کەسە دیندارەکان ئەولیای خوا. ئەڵێ کاتێک کە لەوێ بوون زۆر کات بە چاوی سەر شتیان ئەبینی، یانی تۆ لە حەیاتی عومەری کوڕی عەبدولعەزیز ئەخوێنیتەوە، ئەفەرموێ عومەری کوڕی عەبدولعەزیز فاتیمەی خێزانی ئەگێڕێتەوە، ئەڵێ وتی فاتیمە بەجێم بێڵە میوانم هەیە، ئەڵێ بەجێم هێشت، ئەڵێ بە ئاشکرا گوێم لێ بوو غەڵبە غەڵبات قسە ئەکرا لە ژوورەکە، ئەڵێ منیش زۆر هەستی خۆم ڕاگرت بۆی تێبگەم، ئەڵێ تێنەگەیشتم، بەس کەمە کەمە لە قسەکانی عومەر تێئەگەیشتم کە بەخێرهاتنی ئەکردن، ڕێزی لێ ئەنان، بە سنگێکی فراوانەوە حەزی ئەکرد بە هاتنیان. ئەڵێ کاتێکم زانی دەنگ نەما دەرگاکەم کردەوە عومەر گیانی دەرچوو. یانی بۆی ئەفەرمێ تتنزل علیهم الملائکە، کۆمەڵی مەلائکە لە سەرەمەرگا سبحان اللە ڕێک خوارەوە، تتنزل علیهم الملائکە. مەسەن لە شەوی قەدرە ئیتر یعنی حیاتی ئینسانی موسڵمان بەردەوام ئەمەی تێ یعنی کۆمەڵی مەلائیکە یعنی لەگەڵ گوناهی ئینسانە سبحان الله داوای لێبوردنی بۆ یعنی مجموعەیەک کاری مەلائیکە خوای گیان ئەم عەبدە هەڵەیەکی کرد و لێ بورە یا رب. حتی ئەفەرمێ فەرمێ جاری وا هەیە لە دوعاکان ئەڵێ کەسێک زۆر ئیلحاک ئەڵێن خۆیان فڵان کە زۆر ئیلحاک بۆ جوابی نادەیتەوە ئەی مەلائیکە تەوەسوط ئەکەن بۆ ئەوی چی لە خۆوە تۆ زیاتر نزیک کەنەوە بۆی عالەمی مەلائیکە عالەمێکی تایبەتە سواء باڵەکانیان ڕابخەن سواء باڵەکانیان ڕابگرن سواء لە طیران بکەون حورمەتەن بۆ ئەو کەسێک کە خەریکی عیلمە بێ خوای بۆ خاتری گەورەی خۆی لە طلاب علم قبوڵمان کە. ئینجا ئەفەرمێ من سلک طریقا یلتمس فیه علما سهل اللە له به طریقا الی الجنە کەسێک ڕێگایەک ئەگرێ بۆ ئەوەی علم وەرگرێ لەم ڕێگاوە یلتمس فیه علما ئەم ڕێگای هەڵبژاردو بۆی شتێ علمی دەستکەوێ علما نەکیرەیە نەکی یعنی تەواو بێ بە عالم هەر شتێ علمی دەستکەوێ ئەمەی هەڵبژاردووە سبحان الله هەر بەهۆی ئەمەوە خوا کاری بۆ ئاسانەکە ڕێگای بەهشتی بۆ ئاسانەکە لە فەرمایشتێکی ترە من جاءه الموت وهو يطلب العلم ليحيي به الإسلام سبحان الله هەر کەسێک مردن بۆی هات ئەمیش بەدوای علما ئەگەڕا بۆچی ئەم کەلیمە زۆر گرنگە لیحیە به الاسلام بۆ ئیسلامی پێ زیندوو کاتەوە حیات بکاتەوە بەر ئیسلام ئەمە گرنگە لە عیلمە ئەگەر نا من چی بکەم لە عیلم ئەگەر ئەم غەڕەزە نەبێت لە عیلمە سبحان الله هیچ سوود بەرەکەت نامێنێت لە عیلمە بۆیە یەکێک لە مەرجەکانی عالم ئەوەیە زۆر دڵسۆز بەرامبەر بە دینەکەی بسووتێ بۆ دینەکەی دنیا چییە؟ یانی تۆ ئێستا ئەگە خەریکی وەرگرتن بی 5 ساڵ علم وەرەگری دوای چەندێ تۆ علم ئەدەیتەوە فریا ناکەوی حتا دەواازەکانت بۆ ئەکرێتەوە تا خەڵک ئەدناسێت و تا یعنی کاتەکەت هیچ نامێنێتەوە دوای سێرەکەی حەسیلە چیت کردو شتێکی زۆر کەمت بەخشیوە. لەو ڕۆژانە لە سلێمانی دکتۆر الواحید 9:30 هاتە دەرەوە لە ژووری عملیات زۆر مانوو بوو حەڤا عملیاتی کردبوو زۆر بێتاقەت بوو کە هاتە دەرەوە بینیم زۆر بەزەیم پێ هاتووە وڵی دکتۆر زۆر مانوو بووی خوا خێرە بنووسێ بەس لە دەرەوە دوعای خێری زۆرە بۆ کرا ئەم پیرەژن و شتانە ئینشاءڵڵا تەوفیقی تۆ بەهۆی ئەمانەوە کوڕێکیشی لەگەڵا بوو پێش ئەو وتی وەڵا جارێ ناتوانێت نەخۆشەکان ببینێتەوە دەرسێکی سیرەی هەیە بچێت بێڵێتەوە اینجا یەتەوە چوو دەرسەکەی وتەوە گەڕاوە بەپەل یعنی تۆ حساب کرد لێرە بێتە دەرەوە بەو مان و بوونە بچیتە ئەوێ دەرسەکە بڵێتەوە بە پەلە بێتەوە بۆ ناو خەسەخانە بەسەر نەخۆشەکانەوە اینجا بڕۆ بۆ ماڵەوە یعنی زەحمەتێکی زۆر جا قسەیەکی کرد لەسەر قادرمەکان تی وەڵاهی خەمی یەک شتمە فریا ناکەوی ئەو تۆزە عمرەی هەتە خوا دەرگاشی بکردەوە خزمەت کەی خزمەت پێ ناکرێت تەواو ئەبی ئەمری فرێ ئەوە ناکەین مەجبورین خۆ بکەین بجوڵێن جا فەرمێ لا راحەتە ئیلا فی التعب وەختی خۆی ئەمە ڕەمز بوو ڕەحەتی ئینسان لە ماندووبوونەتی بۆ خوا ئینسان ئەگەر وا نەبێ بۆ دین ئەبێ ملاحەزە لەسەر خۆی دروست کە باشە ئەبێ ناڕەحەتی تۆ کەی زۆر ناڕەحەت بووی دڵە ئارام بوو ئەی خوا سوپاس بۆ تۆ ئەمڕۆ ئەوە نەمان و ئەوە تەواو ان شاء الله خۆی گەور لەوانەمان ئەگێڕێ اینجا ئەفەرمێ سبحان الله گەر کەسێک ئاوا بوو مردن هات بۆی ئەمش خەریکی علم بوو مەبەستیشی چی بوو بەم علمە ئەم کتێبەی بۆ ئەخوێندەوە ئەم کتێبەی بۆ دیراسە ئەکرد مثلا ئەو وتارەی بۆ گوێ لێ ئەگرت لیحیە به الاسلام ئیسلامی پێ زیندوو کاتەوە قسەیەکی خێر بۆ موسڵمانێکە سبحان الله كان بينه وبين الأنبياء في الجنة درجة واحدة يعني لە نێوان ئەم و لە نێوان پێغەمبەرانە لە ناو بەهشتا یەک پلەیە. یان یەک پلە لە خوار پێغەمبەرانەوە ئەوەندە گەورەیە. ئەجا ئەمە دەرگایەکی زۆر گەورەیە ئینشاءاللە خوای گەورە لێی کردوینێتەوە. هەندێک لە حکەما فەرموویانە حکەما لە لغەتی کۆنە بە معنای فەلاسیفە دێت. ئەو کەسانێک کە فەیلەسوف بوون وتویانە ليت شعري أي شيء أدرك من فاته العلم وأي شيء فات من أدرك العلم. ليت شعري يعني خۆی لەیتە بە معنای چی؟ بە معنای تەمەنیە. خۆزگە. بەس لەیتە شعری یعنی تقریبا ئەگەر لە کوردیە لێکی بێنەوە کەلمەیەکمان نییە بەرامبەری، بەس ئەتوانین بڵێن هاوار بۆ من تقریبا نزیکی ئەکاتەوە، چونکە ئای خۆزگە بە شعری من، یان لەیتە عمری یا لەیتەنی، وەکو بڵێ هاوار بۆ من. باشە هاوار بۆ من ئەو کەسەی کەوا علمی لە دەست دەرچوو خەریکی علم نەبوو ئەی چی دەست کەوت؟ هەرچی دەست کەوت هیچی دەست دەکەوت. ئەها ئەڵێ أي شيء أدرك من فاته العلم، چی دەست کەوت و کەسێک کە علمی دەست نەکەوت بێ؟ وأي شيء فات من أدرك العلم، ئەو کەسێک کە علمی دەست کەوت بێ ئەی چی لە دەست دەرچوو؟ بەخوا هیچی لە دەست دەرنەچوو. ئازە دوای لە ئیخلاص غەزالی خۆی بۆمان باسەکە وەڵاهی علمت هەبێ هەموو شتێکت ئەبێ، وەڵاهی ماڵت هەبێ، سەرەت و سامانت هەبێ، شۆرەت ئەبێ، باشە سوڵتەت ئەبێ، هەموو شتێکت ئەبێ، هەموو شتێک. جا ئینسان سبحان الله لە سەرەتا علمەوە حەزەکە خەڵک بیناسێ، بۆ خۆی کە تۆزە علمە وەرگر خواخواتە کەس نەناسێ. شت معادلەکان عەکسە بێتەوە. مثلا لە سەرەتا علمەوە حەزی لە ماڵ و دنیا و پارە و ئەمان، کە زۆر علمە وەرگرت و چووی ڕۆچووی، ئەوانە متمانەیەکە بۆ دروستە بێ، هیچ ترسێ نیە، چونکە زانی خۆی پارەکە خۆی یە بەدوات، هیچ پێویست ناکە خۆ لە هەر ئەوە لاشی لێ بکەیتەوە. جا سوڵتە، جا لە سەرەتا علمە ئینسان حەزەکە سوڵتەی هەبێ، حەزەکە دەسەڵاتدار بێ، ئەوان دوای هەر خۆی ئەبێتە دەسەڵاتدار بە علم، هیچ ئیشە بەوە نامێنێ. بۆیە دوایی ئەگەر دەسەڵاتە بێنە ڕائەکەی. بۆیە سێرەکە ئیمام ئەبو حەنیفە ئەیکەنە قاضی القضات نایکە. کورە ئەوە سوڵتەیەکی زۆر گەورەیە، ئەوە لە خەلیفە بگەڕێتەوە، ئەوە بۆی هەبوو مەحکەمەی خەلیفە بکات. جا بزانە سوڵتەیەکی ئەوەی ئەدەنێ ڕائەکا، ئەڵێ نامێ. ئەو کاتەش خۆ خەلیفە وەکو وایە بڵێ عالەم کە بە دوو بەشەوە نیوەی لەژێر دەستی ئەم کەسەوە بوو، دە ئەم توانێتی ئەویش مەحکەمەکە دەڕای کردو نەویست. بۆ؟ چونکە گەیشتە ڕتبەیەک ئەوەشی ناوێ، خوا خوایەتی بەس خۆی یەکلا کاتەوە بۆ ڕەب العالمین.